ئەو کاتتان باش من کاروانە ژین لە پرۆگرامی ژێ لەگەڵتانم گەیشتینە وانەی نوێە گەر بینەری ئێوانەکانی ڕابردوو نەبووی پرۆ کودماکس میوزیک چانەل لە یوتیوب و سبسکرایب کە و بینەری بەرنامەکانی ڕابردووە ئەوڕۆ باسی مێجر و ماینەر دەکەیت زۆر بەتان جوتان لێ بۆ مێجر ماینەر یاخود ئەگە دانیشتبی لەگە برادرێت چی یاخود گرروپە چیان گۆرانی بێژە چی کەس کتی گۆرانەکەم مێجرە ئەتر گوتی دانە ماینەرە ئەوێدرێ این مێجر یااز بکە وێدری دۆ مێجەری یااز بکە چوە تو حاڵی ناوی مێجر چیە ماینەر چیە لۆ پێی درێ مێجر لۆ پێی درێ ماینەر ئەوڕۆ بەعام باز دەکەم هەتا فکرکت هەبیتن پاش شەوی باسی سرکلی فف دەکەم کەواتە بازنەی پێنجی بەڵام بازنەی پێنجی مۆزاتی زۆر دروی درێژە بۆ بەرنامەچکە هەڵەگەرم بەام تەنها ڕۆباسی بەعام باسی مێجر و ماینەرتان لۆ دەکەم و فکرەکتان هەبی دەتوانم بەو جۆرش هەموو مێجر و ماینەرەکانی بکە بدۆستنەوە بۆ نمونە یەکەم زار مێجر ئاسانتری شێوە یەکەم مێزری بدۆسییتەوە ئەوی شکە بچینە سەر سی مێجر کەواتە دۆ مێجر زۆربەی کاتەوەی دەبینین ئێستا ئەمە باسی مێجری دەکەین دەڵێن سی می ژر سی مێجر زۆرش کەش بیری لێکەنەوە مێجر زیاتر بۆ شتی خۆش بەکاردێ سەبا ئەمەلیش دەیبینین کە کۆردەی مێجر لێت دێ حەز دەکەی ئەو شتێک کە ڕوودا خۆشە ئەحساسەکە ئەحساسش خۆشە بەڵام ماینەر کە ئاسفی دەکەی هەست بە تاریکی دەکەی بە ناخۆشی دەکەی لێ زۆربەی کات کە دەبین گۆرانیەکان کە بلۆمانەر بەکاری دێنین نا ئەوەی حەزی نە گۆرانەکان بڵتەنگین و ئەو شتانە لۆ نمونە لەو گۆرانێنن کە جوتان لێ بووە سلااو خەمی نیوە ژیانم ئەو گۆرانیە ماینەرە گۆرانی مێجرەکان هەروە ئینگلیزیەکان ژەوەی بکە ماینەرە هەڵا ئۆش ئاینە ماینەرە مێجرەکان زیاتر ئەو گۆرانێنکە خۆشیە وان فۆ دەمانێ تو فۆدەشەوگەری گۆگەنگۆندۆن چ ئەوانە مێجرن نەها لە هەستەکەی دیارە کە گۆرانەکەی دەرەی یاخۆت ئاسفی دەکەی ئۆتۆماتی چەند کە ماین کوڕچ ماینەر لێ دییان سکێڵچ ماینەر ئازی دەکەی حەز لێ گۆرانێکی غەمبار دروستکەی زۆر دەگمەن کە مێجری لۆ غەمباری بەکاردێن هەیە بەکاری هینەیە بن گۆرانێکە سکێڵەکە مێجرە سکێڵچ خۆشیە لۆ گۆرانێکی حەزینی بەکارینە لۆ نمونە گۆرانێکی ئەدیاڵی سەرجا ئەویان مێجرە سکێڵەکە بەڵام ئەو شتە چی جیاوازی کردی شازی کردیە و سکێڵە چی خۆشی لۆ گۆرانە چی ناخۆش مەکاری نەیە با بگەڕێن و سەر سی مێجر بۆ دۆزینەوەی سی مێجر یەکەم شت کلەکەی پێشەوەی ستافەکەی دروستکەم ئاکشلی سیلۆ سی دروست دەنووسم هەتا لە یەک حاڵی بین بدەات دەڵێن سی دی ئی ئف جی ئەی بی سی قانونی مێجەری چیە قانونی ماینەری چیە دەتوانی بۆ قانونیکە من ئەو ڕووباسی دەکەم لۆ هەموو سکێڵەکان بەکاربینی شارپەکان و فلاتەکانش قانونی مێجر قانونی مێجر لە مۆسیقای ئەمە تۆنمان هەیە نیوتۆنشمان هەیە لۆ نمونی ئەگە سی لۆ دی بڕۆین پێی درێن تۆنە چ کامل چکە هە باسمان کرد شارپەکمان هێما بینێ کاتەوە تۆنە چ کاملە کات درێن هۆڵ نوت دبلیو ئچ هۆڵ ئازۆ پێی ناکەمی بەس بنووسین بەس دبلیو چکە جێمان ناوی دەنووسین بەس دبلیو ئچ بۆ هۆڵ نوتی کەواتە هۆڵ هۆڵ نوتی
WH دکین لو هاف نوتی تنها H دکین دنین هاف نوت کواتا هاف okay. هول نوت سی لو دی هول نوتا کواتا تونچ کامل دی لو ای هول نوتا WH ای لو اف هاف نوتا H پاشان هول نوت او هول نوت پاشان هول نوت هول نوت هاف نوت کواتا قانونی میجر پیدالن هول نوت هول نوت هاف نوت هول نوت هول نوت هول نوت هاف نوت کواتا تون تون نیوتون تون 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 نیوتون دیره دینو سموا اتا قانونی میجر من هبی دیلا این whole note whole note half note whole note whole note whole note half note او قانونی میجر باشه با تست کن اگر بمانوی میجرش که پیدا که عادت نگه ویستید میجرش که بکار بینی پنج نوتای بجمیره آجا برو میزره که دوام بدوزه بری سی دی ای اف جی ده چین میزری جی ده دوزینه و زنی چی لیده آیا هیز لو نوتانه ده گوره هیز چارپ اک ورده گرین هیز فلات اک ورده گرین با پیکو سیره چی بکن زنی چی لیده آوه دسترینو همون اما ایست قانونی میزر من زنین whole whole half whole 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 half اگرش بازاره خوب من بنوسیم پیدرین تون تون نیوتون عادتا نها ده نوسیم او کلی بیرم ده درین تون تون نیوتون خطه چی ما بینی دکن تون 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 نیوتون دگر اینو سر او زاره باسی اما او سی دسترین او قانونی میزاریا. ده چینه سر جی میجر. جی میجر درین جی پا جی ای دی بی سی دی ای اف جی. قانونه که چه بو؟ هول نوت. باشه جی لو ای. هول نوتا درین جی جی شارف ای. کات تا لیره هیچ کشک مانه هیچ نگورنی لیره چون اگر پیش ما بین هاف نوتی ها بو چی دکین؟ او ای دکین فلات دگره تو پاش دست سر او لحول نوتی دبتا هاف نوت دبتا نیو ترپا نیو نوتا نکت ترپا نیو نوتا چون که لسپیکی دا چین رشکی اوان نیو نوتی پیداره بلا مگه لسپی لو سپی بروی دبتا تونچ کامل جی لو ای هول نوت اوش هول نوتا ای لو بی هول نوت ما دو ای لو بی شارپ اک من هی ما بینیان که آتا دکاتا ای شارپ او زدست بی اویش اینن هول نوتا بی لو سی هاف من دو ایتن اوش بی لو سی وک بازم کر برنامه را بردو گوتن بی لو سی رشا ما بینینیا که آتا نیوه نیو نوتا یا لیرش لقانونه که باسی نیوی دکا داری نیوام لطو دی که آتا او شار راستا دی نسه سی لو دی نوتا چکم لی امش عین شد هول نوت دی لو ای هول نوت هول نوتی دیوی پاشان ای لو اف هاف نوتا او داوای هول نوتی دکا باشه ما چی بکنی اگر ای لو اف بخوی حرفه هیچ نوتا چرا شما بینی نیه هیچ چارپ چند نیه دمانوی بی که نه نوتا چی کامل چی دکه دگره اینو او اشارتانه بکردین یا شارپی بکردین
یا خود فلاتی بکردیم. باشه اگر من اجدای من دبی نوتای پاشه ای دستکاری بکنی چکا نوتای پیشی دستکاری بکنی تأثیر لنوتا که پیشو دکن دا قط دستکاری او نوتای مکن ایلو اف دایما دستکاری افا که بکن دستکاری ایا که مکن دینا سر افا که اما دمانوی گور تری بکن چو نوتا که دی بات سر تر او یان او گویت مانا او نوتا که دنگ که دین تخواره او دنگ که دی بات سر که آتا شارپا چی لیر دادنی او بوا هول نوت ما بینی اف شارپ و جیش که آتا نوتا رشکا لوجیا که نیوا مج نیوا ماندوی که آتا او سیستما سیستمی میدزر سکیلی جی میدزرش مانی لو دوزیو تنها سکیلا که من همو چه خوی نوسیو جی حتا جی من نوسی یک تن داکشت من گوری اویش اف شارپ کبو زور باسه ای قانون که من دانو پیج آخیری شارپک من زیاد کردو جی لبو تو اگه حضر لیا هومورک کتب یا خود لمالیت پروفی لسب که پینز نوتای بجمیره بره جی ای بی سی دی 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 بنو سوا باشن او سیستمی لسه بکر بینا قاعده میجاری با بکر بینا زنم او زاره چن شارپی ورده گید چکا بکر قاعده همو زاره که بچی میجارش که بدوزی و شارپا که زیاد ده بی اوکی اوه لو میجاری لو ماینری ماینر جعین سیستمی خوه هیا توی ماینر چی بدوزی و بلان پیش شوی ده چین با عملی سری ده کینو ده گرین استاج لسه امری پیانو سی میجر عزف دکین سیر دکین تن هول نوتو تن هاف نوت من هیا سی هول نوت هول نوت هاف نوت هول نوت هول نوت هول نوت هاف نوت استاج گوبیستی مقطوعاتی میزرده بین لسه آمری پیانو. استاش جو بیستی سکیلا چی سی میجر دبین لسه آمری کمان سی هول نوت هول نوت هاف نوت هول نوت هول نوت هول نوت هاف نوت استاش بتنیا گوبیستی دبین استاش گوبیستی مقطوعه اگ دبین یا خود پارسی چی ارتزالی لسه آمری وایولین C major, let's say A major, clarinet, B flat.
سي تون بودي تون بو اي هاف تون بو اف تونيك بو جي تون بو اي تون بو بي هاف تونش بو سي است از گوی بیستی مقطوعه چی موزیک دبین لسه سکیلی سی میجر لسه آمیری کلارنت بی فلات ساش پیکوا لسه آمری پیانو سکیل میجر من دی تو چون عزف دکری چون دیزکان وردگریتن حلقه دا بیتن باسی ماینر دکینو شیوازی و سیستم اکی گر حستان لمالی زیادر پروفیلی بکن وک باسم کن پیز نوتا بجمیرن سی دی ای اف جی بو جیکم حل کرد بو تو بلی جی ای بی سی دی دیه کلماله بنوسو شارپ کنن لسه زیاد کو. گر هیچ پیشیارک تان هبو یا خود حالی نبون اتوانن ل پیجی کرد ماکس میوزیک ل یوتیوب کامنت بذی بیلن سابسکرایب کن و کامنت بذی بیلن با خوش حالی او ولام تان دادین او. کاتش خوشو خواهیس.